بڵاوبوونەوەی هەواڵ و وێنە و گرتە ڤیددیۆیی کوشتن و توندوتیژەکان لە تۆڕە کۆمەڵایەتەکان و هەندێک میدیاوە کاریگەری نەرێنی و خراپ لەسەر دەرونی تاک بە تایبەت گەنج و هەرزەکە دروست دەکات. توێژەرێکی دەرونی بە یەکێک لە هۆکارە سەرەکیەکانی زۆربوون و توندوتیژی لە کۆمەڵگە دەزانێت بە شێوەیەک کە کاریگەری ڕاستەوخۆ لەسەر دەرونی تاک دروست دەکات و تاکیش هەندێک جار بۆ خاڵیکردنەوەی گرفت و تەنگەژە دەرونیەکانی پەنا بۆ توندوتیژی دەبات. مرۆڤ هەموو شتانی کە ئەیبینە کاری تێیەکات، هەموو شتانی کە ئەیبیستێ کاری تێیەکات. ینی کاتێکە زۆرترین دیاردەی توندوتیژی مرۆڤ ئەبینێت، کارەکاتە سەرباری دەرونی، کارەکاتە سەر شێوازی بیرکردنەوەی کە بە جۆرێک لە جۆرەکان ئەکرێت وابیر بکاتەوە کە ئەمە بەشێکی ئاساییە لە ژیان و ئەکرێت لە ڕۆژێک لە ڕۆژەکانە چاو لە یەکێک لەم توندوتیژیانە بکات. و جاریوەشەیە مرۆڤ کاتێکە ڕوبەڕووی کێشەکان ئەبێتەوە، ئەسڵ وایە بیری بەلای چارەسەر ئەڕات. بەڵام کاتێکە گرتە ڤیددیۆیە توندوتیژیەکان و خۆکوشتن و هەموو ئەو دیمەنانەی تری توندوتیژی کە مرۆڤ دژ بە خۆی و دژ بە دەرەوەی کات، ئەو بیرۆکە بە ئینسانیات کە ڕێگەیەکی زۆر نزیک هەیە بۆ دەربازبوون لەو کێشانەی کە تێی کەوتو یانەوەتانی پەلاماری کەسێکی بەرامبەرەیی بۆی بگەی بە وشتەی کە ئەتەوێ و بەدەستیەوە ئەناڵێنی یان ئەوەتانە پەلاماری خۆ دەیت و خۆت لەناو ئەبەی. لەبەرەوە هەموو ئەو شتا، ئەو وێنانە، ئەو دەنگانە، ئەو هەواڵانی کە سەبارە بە توندوتیژی بڵاو ئەکرێنەوە لە تەواوی دنیایە کاریگەری لەسەر هەموو مرۆڤەکانی و بەتایبەتیش لەسەر منداڵ هەیەتی و لەسەر گەنجەکەیەتی کە هێشتا ئەزموی ژیانی نەکرد و ناڕەحەتەکانی نەبینیە و گەرم نەبووە پێنەگەشتووە بە تەواوی. لەو حاڵەتانەیە نایەوێ زۆر خۆی عزێت بە ناوێ مەقاومی ژیان بکات، نایەوێ بەسەر کۆسپەکانە بە شێوەیەکی نەفەس درێژیانە زاڵ بێ و بڕوا بۆیە پەنەعباتە بەرەو بابەتانە. بە بڕوای توێژەرانی کۆمەڵایەتی، بڵاوبوونەوەی هەر بابەتێک لە تۆڕە کۆمەڵایەتەکان و میدیاکاندا کە گزارش لە توندوتیژی دەکات هۆکارە بۆ دووبارەکردنەوەی توندوتیژیەکان لەلایەن تاکەوە بە شێوەیەک لە کاتی توندوتیژەکە هەست بە پاڵەوانبوونی خۆی دەکات و ئەمەش بەرەو بە دیاردەبوون دەڕوات. بە بەردەوامبوونی ئەم دیاردەیەش کۆمەڵگا و خێزانەکان بەرەو کردبوون و داڕوخان دەبات. بێگومان ئێمە کۆمەلگای ئێمە هەندی حاڵت کە لە کۆمەلگای ئێمە کە ئیسە ڕوادا پێشتر سابقەی نەبووە. پێشتر ئەزموی ئێمە کۆمەلگای ئەم شتانێتیانە بێگومان ئەمانە دیارە بەهۆی کاریگەری سۆشال میدیا و تۆڕە کۆمەڵایەتەکان بگشتی و یاری ئەلکترۆنیەکان و حتا ئەو زنجیرە درامانی لە کۆمەلگای ئێمە کە بڵاوە کرێتەوە کاریگەری زۆر خراپی لەسەر پێکاتەی خێزان، لەسەر حاڵەتی سایکۆلۆژی تاکەکان و لەسەر حاڵەتی پەیوەندی خێزانی و کۆمەڵایەتەکان لە کۆمەلگای ئێمە. ئەم حاڵەتانی کۆمەلگای ئێمەش وای پێدێت سەرباری کێشە ئابووری و سیاسیەکان کە لە کۆمەلگای ئێمە هەیە. ئەمجارە کێشەی پەروەردەی، کێشەی ئەخلاقی و کێشەی کۆمەڵاتی بێسەر کێشەکانمان ئەو کاتە کۆمەلگایەک پڕ لە کێشاوانە بێ بیرمان نەچێت. کۆمەڵگای ئێمە بۆ ناسراوە خاڵی بەهێزی کۆمەڵگای ئێمە ئەو کۆمەڵگای کە بەهێزە لە ڕووی کۆمەڵایەتیەوە، لە ڕووی سیلێ ڕەحمەوە، لە ڕووی پێکاتی خێزانەوە. ئەگەر بێت و ئەم حاڵەتانە ئاوا گەشە بکەن، حاڵەتی خۆکوشتن و حاڵەتی متمانی نەبوونی تاک بە کۆمەڵگاکەی یا حاڵەتی خانەی زەوجی هەردیسانە بەهۆی کاریگەری ئەم تۆڕە کۆمەڵایەتەکان یا بە شێوەیەکی ناپەرستانە بەڵاوکردنی ئەم گرتانە ئەبێت ئەوەی شیرازەی خێزان پێکاتی بنیادی کۆمەڵگاشمان تێکچێت. کاتە دوای ئێمە کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکی پڕ لە قەیرانەوەی بەڕاستی. زۆبوونی تاوانەکان هەندێک جار بۆ نەبوونی ترس و سڵەمینەوەی لە یاسا و چارەسەکردنی کێشەکان و تاوانەکانە لە دەرەوەی دادگا و یاسا. ئەوەی گرنگە سەرربوونی یاسا و مامەڵەکردنە بە پێی یاسا و ڕێگریکردنە لە تەشەنەسەندنی بڵاوبوونەوەی هەر بابەتێ پەیوەندی بە توندوتیژیەوە هەبێت. وی پێویستە بە هەوڵی هەمووان هەنگاو بۆ دروستکردنی ژیان دۆستی بنرێت و لە بری بڵاوبوونەوەی ڕق و توندوتیژی ئاشتەوایی و هۆشیارکردنەوەی تاک بڵاو بکرێتەوە. ئارام عەبدوڵڵا، کورسات نیوز، سلێمانی.